بەڕێز پرۆفیسۆر دکتۆر هوشیار عەبدوڵا عەزیز سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، بەڕێزان یاریدەدەرانی سەرۆکی زانکۆ، ڕاگری کۆلێج و پەیمانگاکان، مامۆستایان، سەرپەرشتیاران، خوێندکارانی خوێندنی باڵا، بایینتان باش، بەخێر بێن. بەخێر بێن بۆ یەکەمین دیداری ڕۆژی خوێندنی باڵای زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. بەڕێزان لە سۆنگەی بەرپرسیارێتی و هەستکردن بە گرنگی خوێندنی باڵا بۆ دروستکردنی مامۆستایەکی زانکۆیی ئاست بەرز و کەسێکی کارامە بۆ کۆمۆڵگا، ئەم تیمەی سەرۆکایەتی زانکۆ هەر لە زووەوە بڕیارمان دا کە پرۆسەی خوێندنی باڵا لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی دەبێت جیاواز بێت. بۆ ئەم مەبەستە چەندین ئامادەکاری کرابوو بۆ ئەم پرۆسەی خوێندنی باڵایە کە بریتی بوو لە جێبەجێکردنی شەفافیەت لە پرۆسەی وەرگرتنی خوێندنی باڵا، دانان و ئەپدەیتکردنی پرۆگرامەکانی کۆرسی خوێندن و رێکخستن و نوێکردنەوەی پرۆپۆزەڵی خوێندنی باڵا بۆ تێزی تێزی ماستەر و تێزی دکتۆرا، گفتوگۆکردن و بڕیاردان لەسەر توێژینەوەکان بە شێوەیەکی زانستی و بابەتی لەلایەن لیژنەی پسپۆڕ و هەروەها هەڵسەنگاندنی بەرەوپێشچوونی توێژینەوەکان کە لە چەند هەفتەی ڕابردوودا لە زانکۆمان جێبەجێ کراوە و ئامادەکاری تەواو کراوە بۆ ئەو پرۆسانەی کە لە داهاتوودا بۆ خوێندنی باڵا پێویستن. تەنانەت ترانسکریپتی ماستەر بڕوانامەی ماستەر و دیواربەندەکانیش ئامادە کراوە. هەموو ئەمانە بە شێوەیەک ئامادە کراوە کە پابەندە بە رێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و هاوتەریبە لەگەڵ هەموو ئەو گۆڕانکاری و نوێگەریانەی کە ئێستە لە دنیادا هەیە. بەڕێزان ڕێنمایەکانی وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دەسەڵات دەدا بە کۆلێجەکان، زانکۆکان بۆ دانان و جێبەجێکردنی هەر بابەتێکی زانستی زیادە، کۆرسێکی زانستی زیادە یا چالاکیی زانستی زیادە کە کۆلێج یان زانکۆ بە پێویستی بزانێ. بۆیە وەکو سەرۆکایەتی زانکۆی سلێمانی وەکو ئەو ڕاگرە بەرێزانەی کە خوێندنی باڵایان هەیە بڕیارمان دا ڕۆژێکی تایبەت دروست بکرێ بە ناوی ڕۆژی خوێندنی باڵای زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. هەڵبەت بیرۆکەی ڕۆژی خوێندنی باڵا لە زۆرێک لە زانکۆ ئاست بەرزەکاندا جێبەجێ دەکرێ. بەڵام لە هەرێمی کوردستان و لە عێراقیش یەکەم جارە ئەم پرۆسەیە، پرۆسە زانستیە سەردەمیانە لەسەر ئاستی زانکۆ جێبەجێ دەکرێت، کە مەبەست لەم پرۆسەیە بریتییە لە ڕەخساندنی دەرفەت بۆ بەریەککەوتنی خوێندکار و خوێندکار، خوێندکار و سەرپەرشتیاری جیاواز، سەرپەرشتیار و سەرپەرشتیار بۆ گفتوگۆکردن و ئاڵوگۆڕکردنی بیرۆکەی زانستی و دروستکردنی هەماهەنگی زانستی لە داهاتوودا. من دڵنیام لە ئێستادا زۆرێک لە خوێندکاران کێشەیان هەیە لە جێبەجێکردنی توێژینەوەکانیان و دڵنیام هەندێک لەو کێشانە چارەسەریان هەیە لەلایەن خوێندکارانی تر و لەلایەن سەرپەرشتیارانی تر کە ئەمڕۆ لەم بۆنەیەدا ئامادەن. بۆیە خوێندکاران گرنگە سوود لەم دەرفەتە وەربگرن. گومانی تێدا نییە ئەم جۆرە چالاکیانە خوێندکار ناچار دەکا کە دووبارە بە خۆیدا بچێتەوە بە جۆرێک جۆرەوە جۆرێک لە پێشبڕکێ دروست بکات لە نێوان خوێندکاراندا کە لە کۆتاییدا خزمەت بە خۆی و بە پرۆسەی خوێندنی باڵا دەکات. بەڕێزان ئێمە لە سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەردەم پاڵپشت و پاڵپشت بین بۆ هەموو کارێک کە خزمەت بە پرۆسەی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بکات و پلانمان هەیە ئەم جۆرە چالاکی و دیدارانە ببێتە چالاکیەکی دەوری ساڵانە و دووبارە بکرێتەوانێ بە جۆرێک مامۆستایان و خوێندکاران و سەرپەرشتیاران ئاڵوگۆڕ و بیرۆکە و توێژینەوەی زانستی بکەن و بتوانن لە داهاتوودا پەرە بە خۆیان بدەن. شایانی خۆیەتی لێرەدا سوپاسی سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بکەم کە هەمیشە هاوکار و پاڵپشتی پرۆسەی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بووە. سوپاسی ڕاگرە پەیوەندیدارەکان، سەرۆک بەشە پەریوندارەکان، لێپسراوانی خوێندنی باڵای کۆلێجەکان کە ماندوون لەگەڵ منە، مامۆستایان و سەرپەرشتیارانی خوێندنی باڵا کە ڕۆڵێکی گرنگیان هەیە لە پێشخستنی پرۆسەی خوێندنی باڵا لە زانکۆمان. وە سپاس و دەستخۆشی تایبەتیم هەیە بۆ ئەو تیمەی کە هاوکار بوون لە رێکخستنی ئەم دیدارە و ئامادەکردنیدا. دووبارە هەمووان بەخێر بێن، هیوای رۆژێکی پر لە ئاڵوگۆڕی زانستی و خۆشیتان بۆ دەخوازم.